بە ناوی خوای گەورە من دکتۆر دیار دلشاد جەمیل پسپۆری نەشتەرگەری دڵ لە نەخۆشخانەی مێهرەبانی نەخۆشەکان دەبینم ڕۆژی شەممە تا پێنجشەممە لە کاتژمێر چاری عەسر تاوەکو هەشتی پاش ئیشایە نەخۆشیەکانی دڵ ئێستا ئەوانی کە ئەمن لە عیادەی دادەنیشم دەبینم نەخۆشیەکانی دڵ زۆر زۆر زیادی کردیە یعنی بە ڕێژەیەکی زۆر نەخۆشیەکانی دڵ پێشتر مەسەلەن دەهات کابرا عمری 6 ساڵە 70 ساڵە مەسەلەن 55 ساڵ ئێستاکە نەخۆشی دڵ لە 50 ساڵی و لە چلی زۆر زۆر بووە بەداخەوە خەڵکەکی زۆر پێوەی دەناڵێنی ئەو نەخۆشیە دەمەوێت ئامۆژگاری ئەو بەڕێزانە بکەم کە پێش تووشی ئەو نەخۆش دەمان تووشی ئەو نەخۆشی بووینە زۆر زۆر مهمە جگارە کێشان فاکتەرێکی زۆر زۆر ڕئیسیە لە بۆ تووشبوون بە نەخۆشیەکانی دەمارەکانی دڵ جگارە کێشان تەتەوڕی کردی ئێستا مەسەن نێرگەلەش هەیە نێرگەلە هێشتا خەتەرترە نێرگلە و جغارە هەردووچیان یەک لێکی خەتەرترن و ئەو دوو کەڵەش کە هەیە مەسەلەن هەر دوو کەڵک بیتن ئێستا لەو جەوەی کە هەیە هەموو دوو کەڵەکان پیسە بەس چکە غێر مباشر دەگاتەوە باشترە بەس جغارە و نێرگەلە ئەوها زۆر زۆر خەتەرە مۆزوع ئەشکە هەیە مۆزوعی چەوری ینی ئەوانەی کە دەزانن لە عیلەیە مەسەن چەوریان هەیە با خۆیان فەحسکەن زوو زوو چونکە ئەو چەوریە چەند وەختی بە سدا بچی خەتەریات زیاتر دەکات لەسەر دەمارەکانی دڵ دەتانن عیلاجی بگرن مەوزوعی شەکرە یان سوکەری ئەوانەی کە سوکەریان هەیە ئەوانەی کە نەخۆشی شەکرایان هەیە زۆر زۆر میمە شەکرەکەیان کۆنترۆڵ کەن چونکە نەخۆشی شەکرە سەبر سەبر لە دەمارەکانی دڵ دەدا دەمارەکانی دڵ تێک دەدا دەمارەکانی دڵ دەگیرێ تووشی نەخۆشی دڵی دەکا فە زۆر زۆر میمە نەخۆشی شەکرە کۆنترۆل بکرێ عیلاجەکی مەزبوط بەربگری بە جدی وەربگری دەمینێتەوە نەخۆشی پەستانی خوێن نەخۆشی زەخت ئەوەش فاکتەرەکە لە بۆ نەخۆشیەکانی دەمارەکانی دڵ ئەوەش دەبی کۆنترۆل بکرێ و زەخت دەبی بە جدی وەی وەری بگری زەختەکەی کۆنترۆل کا و دەرمانی پێویست وەربگری دەمینێتەوە مەسەلەن خواردن ینی ئەو خواردنانەی کە ئێستا هەیە ئینسان دەبی حتا پێی بکرێ حتا پێی بکرێ خۆی لە خواردنی خراپ بە دوور بگری ینی خواردنی تەندروست بخواتن هەتا بکرێ مەسەن خواردنی سوور خواردنی چەور یان شیرنەمەنیەکان بە شێوەیەکی گشتی زۆر زۆر کەم بکاتەوە خاستەن لە عمری پاشی چلی دەوی زۆر زۆر ئاگەی لەو نقطانە بی نقطەش کە زۆر زۆر مهم هەیە ئەویش مەوزوعی وەرەسە ئەوانی کە دەزانن مەسەلەن مشکلیان لە دڵی هەیە لە وەرەسە زووتر زووتر سەردانی دکتۆر بکەن زووتر فاسەکان بکەن باشترە پێش ئەوەی ئیشەکە لێیان گەورە ببتە حالەتاریە چونکە چارە سەرکردن عادەتەن ئەگە زۆر پێشی لێ بگری و چارەسەرکردنی ئاسانترە نابی بڵێ ئەوە وەرەسەیە ئەمە هەر دەگرین نا فەرقی هەیە ئەتوو کە زووتر پێشت لێ گرتەوە ئەو وەختی زەرەرەکەی کەمتر دەبی زۆر کەمتر دەبی بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەک زۆر سوپاس السلام علیکم ورحمة الله وبرکاته. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.